ئەم equation ە خۆم نووسیومە x ەکەشی داوە کە سێ باش ئێستا سێ بەتوانی سێ plus چوار سێ بەتوانی سێ کاتە چەند کاتە 27 باشە plus چوار ئەکاتە چەند یعنی expected answer ەکە بێ 31 بێ باشە ئێمە لێرە ئەمە چیەکەین ئەم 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 سێ توانی سێ ینی چی سێ توانی سێ ینی سێ زەربی سێ زەربی سێ باشە ئەمە چۆنی پرۆگرام بکەین ئافەرم بۆی پرۆگرامەکەم بوێنێ باش ئێستا ئێماڵین move okay جا پێش ئەوە پێش ئەوە لەم هەنگاوەیە ئا لەم هەنگاوەیە چیە نووسی ئەنووسی یەکسانە بە سێ زەربی سێ زەربی سێ زەربی سێ لە کەوانەیە plus چوار ئێمە چەند هەنگاومان پێویستە لێرە ئەمە هەنگاوێک ئەمە دوو هەنگاو ئەمە سێ هەنگاو ئەمە چوار هەنگاو باش تەبان ئاهی بیکی زۆر زۆر باشترە لەبەری ئەزانی چی و کردو چی و نەکردو و بەبێ کێشە توانی تا ئەخیر وەڵامەکە بڕیت ئێستا لێرەڵین move ی سێ move سێ سێ memory location ی سێ بۆی ئاسان بێ خۆش بێ باش من mul بەکارێنم لێرەیە mul یش لەگەڵ چی ئیشەکە لەگەڵ AX ئیشەکە کەواتە من ئەم AX ئەم با بڵین سێە ئەخەمە ناو AX ەوە ئەوە خستمە ناو AX ەوە باش ئەجا دوایەوە چیەکەم ئەڵێم ئەو AX ە ئەو AX ە دووبارە لەگەڵ ئەمەی پێشووە زەربی بکە ئەڵێم mul یعنی AX چی تایە زەربی بکە لەگەڵ ئەوەی کە لەناو سێیە ئێستا لێرەیە AX ئەکاتە چەند AX ئەکاتە سێ زەربی سێ ئەکاتە نۆ باشە دووبارە ئێستا تا ئێرە کێشەمان نییە تا سەری سێمە خانی سێم کە ئەمەیە ئەڵێم چێڵێم mul دووبارە AX ەکە کە چەنە نۆی تایە نۆ وایە ئەڵێم نوێیەکە multiply کە لەگەڵ چییە لەگەڵ سێکەیە ئەمە سێ ئێستاڵێ AX یەکسانە بە نۆ زەربی سێ ئەکاتە چەند ئەکاتە 21 کەواتە تا تا ئەم خانی سێمە هاتین ئێستا equation ەکەمان ئای لێ هاتۆ عفو 27 21 نا 27 plus 4 ئێ AX ەکە چەنی تایە 27 تایە باشە کەواتە ساڵم add AX 4 تا هەرانێ ئەکاتە چەند وتمان ئەکاتە 31 زین نوێ ئەوە پرۆگرامەکەمانە کاتێک کە run یەکەم okay یەکەم لێرە ئاڵێ چی 31.